لە ئێستاوە زۆربەی ئەو شوێنە گەشتیارانەی کە دەرفەتی مانەوەیان هەیە یان وەسائیلی مانەوەیان هەیە هەموویان قەپات بووینە و ناتوانن گەشتیاری زیاتریش وەرگرن. ئەوە جێگای دڵخۆشییە کە ئەو ئامادەییە تێدا هەیە. لە پلان و بەرنامەشمان ئەوە بووە کە ئەمە هەوڵدەین لەبەر ئەوەی خەڵک سەردانی ئێرە دەکات شوێنە گەشتیارییەکان بە کراوە بن و ڕەچاوی ئەوە بکەن کە پێداویستییەکانی گەشتیار تێدا فەراهەم ببن وەکو ڕێستۆرانت و کافێ و پێداویستییەکانی گەشتیار ئەو شوێنانە ئەوانش خۆشبەختانە ئامادەییان دەربڕیە پەیوەندییان کردیە کە ئەوان ئامادەییان هەیە هەموو ئەو شوێنانە کراوە دەبن. لە هەمان کات چەند ئاهەنگێکیش دەکرێن، ئاهەنگی خێزانی و ئاهەنگی جەماوەری، لۆنمونە لە چیای کۆڕەک لە شوێنێکی گەشتیاری سەرنجڕاکێشە ئاهەنگی سەری ساڵ دەکرێت و بەرنامەشمان هەیە لەگەر بە هاوکاری و بە تەنسیق لەگەر لایەنە پەیوەندارەکان لە ناو سۆران ئاهەنگێکی جەماوەری فراوان بکەین نیەتیشمان وێ بەڕاستی سۆران وەکو شار وەکو سەنتەری شاریش هەندێک شوێنی هەیە نە بە گەشتیاری بکرێن ئەوجا ئەوە بەرنامەیەکی سەرەتاییە بۆ بە گەشتیاری کردنی هەندێک شوێن لە ناو سەنتەری شاری سۆران. ئێمە ڕێنمایی تەواومان دایتە بازگەکان بەپێی ئەو ڕێنماییانەی کە لە سەروتریش بۆمان هاتیە کە ئاسانکاری تەواو بکرێت هیچ ئەو جگە لە ڕێکارە ئەمنیەکان هەموو ئەو ئاسانکاریەکانی دیکە بەڕاستی فەراهەم دەبن. زۆرترین شوێنە گەشتیاریەکانی ئیدارەی سەربەخۆی سۆران کەوتونەتە سنوری قەزای ڕەواندز و ساڵانە گەشتیارێکی زۆر سەردانی قەزای ڕواندز دەکەن، ئەمساڵیش بۆ سەری ساڵ چاوەڕێکەین تەواوی شوێنە گەشتیاریەکانمان پڕ بن لە گەشتیار و لە تەلەفریکی چیای کۆڕەک ئاهەنگێکی خێزانی بۆ هونەرمەند بڵند ئیبراهیم بەڕێوەچێت تایبەتە بەو گەشتیارانەی کەوا شەو لە چیای کۆڕەک ئەمێنەوە، هەروەها شنگلبانەی گەشتیاریش ئاهەنگێکی تایبەت بە خۆی دەبێتن بۆ گەشتیارانەی کەوا لەوێ دەمێننەوە. ساڵانە ئێمە هەموو شوێنەکانمان حجز ئەکرێتن یانی شوێنی مانەوەمان زۆر بە زەحمەت ئەمێنێ و ئەمساڵیش چاوەڕێکەین وەکو باقی ساڵەکانی تر تەواوی شوێنەکان پڕ گەشتیار بن و هیوادارین ئەو گەشتیارانەی کەوا سەردانی سنووری قەزای ڕواندز ئەکەن کات و ساتی خۆش لێرە بەسەر ببەن. وەکو ئامادەکاری ئامادەکاریمان کردە بۆ جەژنی سەری ساڵ مانگێک پێش ئەوەی کە سەری ساڵ بێ لەلایەن گەشتیارەکانەوە ئێرە حجز دەکرێت ئێستا بۆی مانگێکە ئێرە حجز کراوە بۆ گەشتیاران. ئێمە وتێلی دیانا پاڵاسین لە شاری سۆران لە قەزای سۆران وەکو ئامادەکاریش ئێمە هەموو سەری ساڵان ئامادەکاری دەکەین بۆ گەشتیارانەی کە دێنە لای ئێمە ئامادەکاری خۆشمان کردو بۆ ئەمساڵیش وەکو میوزیک داوا دەکەن بە پێی ئەو گەشتیارانەی کە داوامان لێ دەکەن کە حجزیان کردو داوا دەکەن ئێمەش بە پێی گوێرەی داواکاری ئەوان ئامادەکاریان بۆ ئەکەین. بۆ شەوی سەری ساڵ بە عام دەگیرێت یانی ناتوانی هیچ میوانێکیش وەربگرین بەڵێ گەشتیار سەری ساڵان ڕوومان تێدەکا و حجز دەکرێت بە کۆمپلیتی ئوتێلەوە.